زۆربەمان پێویستمان بەوەیە ئێمەیڵێکی تایبەت بە خۆمان هەبیتن کە بەکاری بێنین بۆ زۆربەی کاروبارەکانی کە هەمانە، وەکو دروستکردنی زۆربەی تۆڕە کۆمەڵاتیەکان وەک سناپچات، ئینستاگرام، فەیسبووک هەتا دوایی. یان جاری وایە پێویستمانە لەسەر CV مان هەبێتن و دروستکردنی ئەو ئیمێلەش پێویستت بە کەسێکی شارەزا هەیە و متمانە پێکرابی. زۆر جار وایە کەسێکی وا نابینیەوە کە زۆر متمانەت پێ هەبێ، لەبەرئەوەی ئەو تۆڕە کۆمەڵاتیانە زۆر تایبەت بە خۆتە، یانی کەسێک ئێمێلتی لابی لەوانەیە بتوانێ بێتە ناو تۆڕە کۆمەڵاتیەکانت یان ئەوەتا دەستکاری موبایلەکەت بکا بێ ئیزنی خۆت. بۆیە من لێرە دەمەوێ هەنگاو بە هەنگاو باسی دروستکردنی جیمێل بکەین. هەروەک دەزانن جۆری ئیمێل زۆرە، وەک یاهوو یان شەریکەی مایکرۆسۆفت یان زۆر ئیمێلی تر هەنە، بەڵام لە ئێستادا باشترین جۆری ئیمێل ی جیمێلە کە هی کۆمپانیای گوگڵە. بۆیە لەگەڵم بن تا کۆتایی، هەنگاو بە هەنگاو پێتان دەڵێم کە چۆن دروستی بکەن. دوای ئەو ناوبڕە لەگەڵم بن. سڵاوتان لێبێ بەڕێزان، هەروەک گوتمان لەو فێرکاریە باس لە چۆنێتی دروستکردنی ئیمێلی جیمێل دەکەین کە بەکاردێ لە زۆربەی تۆڕە کۆمەڵاتیەکان یان زۆر کاری پێ دەکرێ، خزمەتگوزارێکی زۆریشی لەگەڵە، یانی بە تایبەت لەسەر مۆبایل کە زۆربەی ئەپەکانی کۆمپانیای گوگڵ پێویستە ئەو ئیمێلت هەبی دەتوانی بەکاربینی. پێش ئەوەی دەست بە ڤیدیۆکە بکەین داواتان لێ دەکەم subscribe ی ئەو کەناڵە بکەن کە بابەتی ئاینی بڵاو دەکاتەوە، لینکەکەی لە description ی ئەو ڤیدیۆیە دادەنێم. هیوادارم بڕۆن پشتگیری بکەن و subscribe ی کەناڵەکەی بکەن و لە comment یش بۆی بنووسن کە پشتگیریتان کردووە لای منەوە هاتوون. با دەست پێ بکەین. سەرەتا دەتوانی بە دوو شێوە جیمێل دروست بکەی، یان ئەوتا بڕۆیە ناو browser، browser browser ە یان مەسەلەن گوگل کرۆمی، یان لە کۆمپیوتەریش بە هەمان شێوە توانی بە گوگل کرۆم بیکەی. بۆ ئەوانەشی کە مۆبایلەکانیان جیمێلی تێدایە، بەرنامەی جیمێل، توان ناو جیمێل دروستکەن. ئەوەی کە دەڕۆیە ناو گوگل کرۆم دەیکەیەوە، لەسەرەوە دەینووسی، ئەوە مۆبایلەکەمان دەسڕێن بۆی full screen پیشان داتن، لەسەرەوە دەنووسی gmail.com، دەڕواتە ناو وێبسایتەکە و دەتوانی لەوێ دروستی بکەیت. دەست دەنێ بە get Gmail و هەنگاوەکان هەروەک دەبینی داوای ناوی یەکەم و ناوی دووەم و password و هەندە داواکاریە، بەس ئەوەیان تۆزەک ینی قورسە. من دەمەوێت لە سەر مۆبایلی ئەوەی کە بەرنامەی جیمیل هەنێ زۆر ئاسانتر دەکرێتن. بەرنامەکە دەکەینەوە، بەرنامەی جیمێل. هەروەک گوتم مۆبایلەکەم لەسەر لاتەنیش دادنێم بۆی زانیاری زیاتر دیار بیتن. لە لای سەرەوە ئەوەی کە سیستەمی مۆبایلەکە ئینگلیزیە، لای دەستەڕاستی سەرەوە هێمایەکەی. ئێستا ئەوەی من ئیمێلێکی ترم داخل کردە بۆی ئەو هێمایە پیشان دەگەر نە هەر لە جێ هێمان بازنەیەکەیە دەتوانی دەستی لێوە بنەی لە خوارێ. ئێستا هەروەک دەیبینن لێرە add another account. ئەگەر ئیمێل لەسەر مۆبایلەکەت هەبێ ئەوە دەنووسرێ، بەڵام ئەگەر ئیمێل نەبێتن دەنووسرێ create account. ئێستا لێرە ئەمە دەست دەنێن بە add another account، کۆمەڵک account ت پیشان دا توانین دروستکەی. ئەو ئێمە دەمانەوێ جیمێلی دروستکەن کە هی کۆمپانیای گوگڵە، هەڵی دەبژێرین. لێرە دەڵێ ئەگەر ئیمێلت هەیە داخلی کە، بەڵام منە نیمانە دەمانێت دروستی کەین. لە خوارەوە نووسراوە create account، دەستی پێوە دەنێین. دەڵێ بۆ خۆتە یان بۆ کۆمپانیاتە، ینی بۆ کاری بازرگانی. تەمان بۆ خۆمانە، for myself. لێرە دوو زانیاری سەرەکی لێ داوا دەکاتن، یەکەمیان ناوی خۆتە، دووەم ناوی باوکت. هەردوو ناوەکە دەنووسین. دەست دەنێین بە next. لێرە داوای ساڵ و ڕۆژی لەدایک بوونەکەت لێ دەکاتن، دەینووسین. یەکەمیان دەی ڕۆژەکەی مانکە ساڵەکە و ڕەگەزەکەتیش داوا لێ دەکاتن. لێرە ڕەگەزەکەش دەتوانانی دیاری بکەی، female یان male یان مێ یان نێر یان هەیە نایە بیڵێتن، ئاسایی نەشی لێ. مەسەلەن نێر هەڵدەبژێرین. لێرەش ڕۆژ و ساڵ و مانکەی دیاری دەکەین. دوای ئەوەی ڕۆژ و ساڵ و مانگەکەمان دیاری کرد لەگەڵ ڕەگەزەکەی دەست دەنێن بە next. لێرە خۆی هەندێک هەڵبژاردن دەداتێ لەوەی کە خۆی دروست کرد ئێمێلەکەت بەو شێوەیە، بەڵام جاری وایە هەڵبژاردنەکە بەدڵمان نییە، دەمانێت ئێمێلێکی بەدڵی خۆمان هەڵبژێرین. دەست دەنێین بە create your own Gmail address. لێرە ئەوەی کە خۆت دەتەوێت بینوسی، تەبان دەبی بە small، پیتەکانی small بیتن، ناوەکەی دەنووسین، تر دەبین بزان هەیە ئەو ناوە یان نا. عادەتەن ئەو ناوانەی کە زۆر بەربڵاون ئیمێڵەکە لە بەدڵی خۆمان دەرنایە، یعنی مەسەلەن محەممەد و ئەحمەد و عەلی و ئەو ناوانە زۆر خەڵک پێشتر ئیمێلیان دروست کردیە، تر ناتوانانی بەو ناوەی خۆت بزەبت دروستی کەی، بەس چەند ژمارەشی لەگە دابنێ یان ناوەکەی بگۆڕە یان ناوی باوکت لە تەنیشتی دابنێ هەتا ئەو ئێمەلە دروست دەبێت کە خۆت حەزت لێیە، یان موالیدی خۆت لە تەنیشتی دابنێ. ئێستا دەینووسین. دەست دەنێین بە next بۆی بزانین بەردەستە ئەو ئێمێڵە یان نا. ئەوەی کە هەڵمان بژاردیە دەڵێ پێشتر بەکار هاتووە، کەستر بەکاری هێناوە. ژمارە شتێکی لەگە دەگۆڕین، دووبارە تاکید دەکەینەوە، دەست دەنێین بە next هەتا ئەو ناوەی کە خۆمان دەمانەوێ دەیدۆزینەوە. چەند جارێک هەوڵماندا هەتا ئەو ئێمێلی کە خۆمان ویستمان دروست بوو. لێرە داوای password ێک دەکا کە بە خۆمان دایبنین، password ەکە دەنووسینەوە، دوای دەست دەنێین بە next. دوای ئەوەی password ەکەمان نووسی دەست دەنێن بە next. لێرە داوای ژمارە تەلەفۆنێک دەکاتن، لە تەنیش ئاڵای عێراق هەیە، وڵاتەکەی عێراق نەبوو هەلبژێری، ژمارە تەلەفۆنەکە دەنووسی. باشتریشتەوەیە کە ژمارە تەلەفۆنی لەگە بێ لۆی لە کاتی بوونی هەر کێشەیەک لە ئیمێلەکەت دەتوانی بە ژمارە تەلەفۆنەکەت بێنیەوە، بەڵام لێرە ژمارە تەلەفۆنی لەگە دانانێم. دەست دەنیم بە skip، ئەوە لای دەبین. پێت دەڵێ ئەوە ئێمێلەکەتە بەو شێوەی دروست بووە لای خۆت، ینی screen ی کە یان خەزنی کە لای خۆت. دەست دەنێم بە next. چەند شەرت و مەرجێکی هەیە نووسیتیان، مەرج و شتەکانمان ئاوایەتر عاتن ئەمە فێری نایخوینەوە، یەکسەر دەڵێن ڕازین، I agree. ئێستا ئێمەیلەکەمان دروست بوو، دەتوانین بڕۆن بینین. هەر دەست دەڕۆینە ناو جیمێل، دەست دەنێن بەو هێمای سەرەوە، ئیمێلەکەمان دیار دەبێت. ئەگەر یەک ئیمێل بی لای سەرەوە هەر خۆی دەنووسرێ، بەڵام لەبەرەوەی ئیمێلش کەش لەسەر موبایلەکەمە لە خوارتر پیشانی داتن و دەتوانن هەر بڕۆنە ناوی تر بەکاری بێنن بۆ تۆڕە کۆمەڵاتیەکانی خۆتان، یان دەتوانن بەکاری بێنن بۆ CV یەکانتان، یان زۆر خزمەتگوزاری پێویستی بە ئیمێل هەیە بەکاری بێنن. بە هیوای سوود. ئەگەر ڤیدیۆکەتان بەدڵ بوو لەبیرتان نەچێ لایکی ڤیدیۆکە بکەن و ئەگەر یەکەم جارە ڤیدیۆکانمان دەبینن subscribe کەناڵەکەمان بکەن و زەنگۆڵەکەش چالاک بکەن. لە comment داوا بکەن فێرکاری لەسەر چ دروست بکەین لە ڤیدیۆی داهاتوو بەپێی توانا ئیشاڵڵا ڤیدیۆ لەسەر دروست دەکەین. خواتان لەگەڵ.